ئەو شەوە محەممەدی دڵشوشە و سەریاسی سوبحدەم هێندەی قسەیان لەگەڵ نەدیمی شازادەدا کرد لە نێوان خۆیان شتێکی وتوان نەوت دەمە بەیان گەیشتە سەر لوتکەیەکی ئێجگار بەرز لوتکەیەک لە سەر و هەورەوە وەک دورگەیەک لە ناو دەریایەکە هەر چواردەوریان شەپۆلانێکی زیوین بوو لە هەور یەکەمین تشی هەتاو لەسەرەوە ڕا ئەیالەوان و لەو بەحرە بێمۆدا و سپیە کە جوانترین شتێک بوو تاو کاتە چاوی ئەو دوو منداڵە بیبینێت دنیا هێندە صاف و سپی فێنک بوو خۆر هێندە گەرم و دڵنەواز و خوێن بزوێن بوو وەکەوە بوو منداڵان لە ئەستێرەیەکە و فڕیبن بۆ سەر ئەستێرەیەکی تر دنیای غەمژینی ژێر هەور چی لەو دنیا سەیر و بەرین و زیوینەی سەر ئەو لوتکەیە ناچوو کە گۆڕەپانشی گەورەی ڕووناچی بوو شوێنێک بوو پێچوو بەردەکانی بە حوکمی هاوسەیەتێکی ئەزەلی لەگەڵ هەور و ئاسمان و هەتاودا نەرم بوو بێتنەوە پێچوو ئەو زەویە خوددا بۆ فریشتەکانی دروستکرد بێت تا لە سەفەری نێوان زەوی و ئاسمانە بۆ وچان بەکاری بهێن هێندەی بۆنی ئاسمانی لێها بۆنی زەوی لێ ناهات پێچوو لە مێژ بێ ئینسانێک ڕێگای نەکەوت بێت لە ئەوێکانە پێچوو زەوی لەوێ کۆتایی بێت و مەلەکوت دەست پێ بکات بۆنێکی خودایی لە بەردەکانە هات بۆنێک لە بۆنی هیچ جێگایەکی دیکە ناچوو بۆنی بەریەککەوتن و تێکەڵاوبوونێکی ناسک و بێئامان بێکۆتایی زەوی لەگەڵ تریفە و هەتاو هەورە نەدیمی شازادە بە بۆندا نزیک و دووری خۆیان لە لوتکەکە دیاریە کرد کە دەگەیشتە ئەوێ ئەو نەیەتوانی ئەو دەریا بەرین و ناکۆتایی جوانی ببینێت بەڵام لەگەڵ یەکەم هەنگاویانە هاواری کرد خۆیەتی ئەمە تاقانە بستی بەهەشتە لەسەر زەوی ئەو 4 ساڵ لەوبەر یەک جاری دی هات بۆ سەر و لوتکەیە و بۆنی ئەو لوتکەی لە یاد نەکرد لە ناوەڕاستی ئەو ترۆپکە درەختێکی چکۆلانە دارهەنارێکی سەرسام ڕوا ئەو ساتە بوو کە سەریاسی سوبحدەم گوتی خۆی گەورە سیرکەن ببێ و نەبێت ئەوە دووهەمین هەناری دنیاە هیچ هەنارێکی تر نییە ئەوها بەرز لە شوێنێکی ئاوا دوورە لە کۆتایی دنیا ڕوابێت بەڵێ ئەو دووهەمین هەناری دنیا بوو لەو لوتکەیەدا کە زەوی تەواو کە لە زەوی تەواوە بوو ئیقلیمە بەرین و ئەفسوناویەکانی خوددا دەستی پێ کرد جێگایەک بوو لەوێ دنیای ئێمە تەواو بوو دنیایەکی تر دەستی پێ کرد شوێنێک بوو هەستێکی بێئەندازە سەیری بە کۆتایی ناکۆتاشتیا دروست دەکردی ئەو هەنارە لەسەر تخۆبی دوو مەملەکەت ڕوا بوو مەملەکەتی حەقیقەت و مەملەکەتی خەیاڵ عەردی ڕاستی و ئاسمان و ئەفسانە سوپاس